هاوڵاتانی بەڕێز ئەم کاتەتان باش هیوارم سەلامەت بن هیوادارم ئەم ئێوارەیە بتوانین یەکێ لە بابەتە هەرە هەستیارەکانی کۆڤید ناینتین مانای نەخۆشی کۆرۆنا ڤایرەستان لەگەڵا باس بکەین تابان کۆرۆنا ڤایرەس کە یەکەم جار لە چین سەری هەڵا کۆمەڵێ وتی وتی لە وڵاتەکانی دەرەوەی چین دروست بووبوو دوای کە بڵاو بۆ بۆ وڵاتەکانی چواردەوری سین ئەم قسە و باسە زیایی کرد کۆمەڵێ مەسائیلی نەفسی دروست کرد لەلایەن خەڵک دواێ کە هاتە ئێران لە وڵاتی ئێرانە کە بە مردن دەستی پێکرد ڕێژەی مردن زۆر زۆر بۆ کۆم وڵاتەکانی دنیا لە سەرەتاوە ڕێژ بە یەکێک لەو لەو سیگناڵانە لەو ئیشارەتانی کە ئەم نەخۆشیایەتی بە کۆمەڵگای بەشەریەت لە سەرەتاوە بە مردن دەستی پێکردو چونکە خەڵک نەیزانیوە چییە دوای ئەوەی کە هاتە ئێران لە شارەکانی کوردستانا ترسناکیەک و شڵەژانیەک دروست بوو هەمووتان یەتە خەیاڵتان ئێمە لە مانگی لە لە کۆتایی مانگی دووە شۆڕشێکمان کرد دژی ماسک ئێمە ئیمڕۆ کۆمەڵێ نەخۆشمان ناردۆتەوە بۆ ماڵەوە هەروەها کۆمەڵێ نەخۆش داغڵ بووە پرسیارێکی زۆر زۆر هاتووە ئەڵێ ماکەکان یا مضاعفات یا ئێمە بە زمانی خۆمان بە ئینگلیزی پێڵن complications ئەم ماکانە ئەگەر بینی ئەگەر بۆی بیرتان خەمەوە لە مێژووی کوردا زۆر شت هەیە پێی وتراوە ماکەکانی سوورێژە ماکەکانی مێکوتە یانی کەواتە با خەڵک بزانێ کە باس لە ماکەکان ئەکەین باسی ئەو لایەنە سلبیانە ئەو زیانە لاوەکیەکانی ئەم کۆرۆنا ڤایرەسە ئەکەین کە ئەچێتە ئینسانەوە. ئەوەتا زۆر زۆر گرنگە ئێمە ئەوە بزانین کۆرۆنا ڤایرەس کە ئەچێتە لەشی ئینسانەوە بە دوو جۆر ماک دروست دەبێت ماکێکیان ئەوەیە کە خۆی نەخۆشیەکە لە نەخۆشەکە دروستێکە ماکی دووەم ئەوەیە ئەو دەرمانانی کە بەکاری ئەهێنین بۆ نەخۆشەکە بۆ ئەم ئێوارەیەمان دوو میوانمان لەگەڵە دکتۆر کۆسار محەمەد عەلی پزیشکی ڕاوێژکاری نەخۆشیەکانی سنگ و بۆری هەوا ڕاگری کۆلێژی پزیشکی لە زانکۆی سلێمانی هەروەها دکتۆر هادی پسپۆری نەخۆشیەکانی سنگ و بۆری هەوا و هەروەها ڕاستەوخۆ لێپرساوی هەموو نەخۆشیەکانی کۆرۆنا ڤایرەسە لە سلێمانی. بەخێر بێن. زۆر سوپاس. بەخێر بێن. دکتۆر کۆسار گیان پرسیاری یەکەم وا دەست پێکەین بۆی خەڵک تێبگا بە شێوەیەکی گشتی ماکەکانی کۆرۆنا نەخۆشی کۆرۆنا ڤایرەس چییە؟ زۆر سوپاس ئێوارەی هەموو لایەک باش. بەڕاستی وەکو هەموو لایە ئاشکرایە هەموو کەس ئاشکرایە نەخۆشی ڤایرۆسی هەندێ جار ماک بەجێ ئەڵێ سەر نەخۆش هەندێ جار ماک بەجێ ناهێڵێ بەس ئەوی گرنگە بزانی ئێمە نەخۆشیەکانی نەخۆشی کۆرۆنا ئەوانەی کە تووشی کۆرۆنا ئەبن دابەش ئەکرێن بە پێنج گروپەوە یانی شەرت نییە هەموو کەس ئەم ماکانەی کە ئێمە باسی ئەکەین ماکی کورتخایەن بێ درێژخایەن بێ ڕوباتیانە لەبەرئەوە ئاشکرایە کە نەخۆشمان هەیە نیشانەی نییە نەخۆشمان نیشانەکانی سوکە نەخۆشمان نیشانەکانی مامناوەندە نەخۆشمان نیشانەکانی قورسە و هەنمان نەخۆشمان نیشانەکانی زۆر قورسە و کوشندەیە هەندێ جار و ئینی تیا دروست ئەبێ ماکان بە شێوەی گشتی وەکو جەنابت ئاماژە پێات ئەکرێ بە توانین بڵێین بە سێ بەشەوە ئەو ماکە یا دوو بەشی سەرەکی ئەو ماکانەی کە ڕاستەوخۆ دروست ئەبێت ئایا بەهۆی نەخۆشیەکە یا بەهۆی چارەسەرەکەوە کە باسی کرد دروستی ئەکات یاخود ئەو ماکانەی لە دواییا دروست ئەبێت لەسەر نەخۆشەکان ئێمە ئەوەی باسی کەین گرنگە لێرەیا بەپێی ئەو بەحسانەی کە کراوە لە وڵاتی چین و وڵاتی ئەمریکا و وڵاتانەی کە کۆرۆنا تێیا زۆر بڵاو بۆتەوە ماکان بە شێوەی گشتی ماکە کورتخایەنەکان بڵێین acute complications ئەوانەی کە دروست ئەبێت بۆ نمونە یەکەم شت ئێمە ئەزانین ڤایرۆسی کۆرۆنا ڤایرۆسێکە لەسەر بۆری هەوا ئیشەکات و کە بڵاو ئەبێتەوە یەکەم شوێن کە زەرەرمەند دەبێت بریتیە لە بۆری هەوا و سییەکان لەبەرئەوە ماکە سەرەکیەکان و ماکە کوشندەکان کە دروست ئەبێ بریتیە لە توشبوونی سییەکان چەند ماکێ دروست ئەبێ لە سییەکانا لەوانەی کە گرنگترین ماک بریتیە لە دروستبوونی پەڵەی سەر سییەکان کە هەردوو سییەکان توشی پەڵە ئەبێت لەگەڵیا هەندێ جار توشی جۆرە هەوکردنێک کە پێڵێن هەوکردنی ڤایرۆسی سییەکان کە ئەمە هەوکردنێکی کوشندەیە لە هەوکردنی بەکتریا کوشندەترە. هەندێ ماکی کە لە سیەکان ڕوویە لەوانە نەخۆشیەک پێڵێن ARDS بریتیە لە کۆبوونەوەی ئاو لە ناو ڕیشاڵەکانی سیە کە ئەمەش هەمان ماکێکی کوشندەیە هەندێ جار لە سا پانزەی نەخۆشەکان تووشی ئەم ماکە ئەبن ماکێکی زۆر زۆر قورس کە تووش ئەبێ بریتیە لە پەککەوتنی سیەکان. بەڕاستی پەککەوتنی سییەکان کە لە سا هەشتی نەخۆشەکان تووشی ئەبن، ئەمە ماکێکی کوشندەیە و زۆربەی کات نەخۆشەکان کە پێویستیان بە هەناسەی دەستکرد دەبێ ئەوانەن کە هەناسەیان پەکی ئەکەوێت و ئەمانەشن کە ڕێژەی مردن تیانا زۆرە. ئەمە ماکی بۆری هەوایە یانی ئەوانەی لە بۆری هەوا تووش ئەبێ. ماکەکانی کە لەسەر بۆ نموونە لەسەر کۆئەندامی بڵێین دڵ و بۆرییەکانی خوێن. ژمارەیەکی زۆر نەخۆش تووشی تێکچوونی کارەبای دڵ ئەبێ کە پێڵێن cardiac arrhythmia، هەندێکیان تووشی هەوکردنی دیواری دڵ ئەبێ کە پێڵێن myocarditis یا تووشبوونی پەککەوتنی دڵ یا کۆبوونەوەی ئاو لە دەوروبەری دڵ، ئەمانە هەمووی ماکن نەخۆشیەکە دروستی ئەکات نەک بڵێی نەخۆشیەکە خۆی هەیبووبێت، ئەگەر نەخۆشیەک خۆی ئەمانەشی هەبووبێت لەبەرئەوە بەهۆی تو نەخۆشیەکەوە کوشندەتر ئەبێت توندتر ئەبێت هەر ئەمەشە وە باسەکرێت لە هەموو بەحسەکانە کە ئەوانەی کە نەخۆشی دڵیان هەیە ئەم نەخۆشیە تیا کوشندە ئەبێ هەندێ جار لەبەر ئەوەی خۆی ماکی لەسەر لەسەر کۆئەندامی دڵ و بۆریەکانی خوێن هەیە. ماکی کە لەوانەی ماکەکانی سەر جگەر ئەبێتە هۆی هەوکردنی جگەر، هەوکردنی جگەر چەند جۆرێکمان هەیە هەوکردنی جگەری ڤایرۆسی ئەم هەوکردنە بێڵ هەوکردنی جگەری ناڤایرۆسیە تەبعەن ڤایرۆسەکە موباشرەن توشی ناکا ئەبێتە هۆی بەرزبوونەوەی ئەنزیمەکانی جگەر و هەندێ جار پەککەوتنی جگەر لە ماکەکان بریتیە لە دروستبوونی ئیتیهابی بەکتری لە سا شەشی ئەو کەسانەی کە تووشی کۆرۆنا ئەبن لە لە سا شەیان تووشی ئیتیهابی بەکتریا ئەبن چ جۆرە بەکتریایە بەهۆی دابەزینی مەناعەی جسمە. هەندێک لەو ماکانە کە کە زۆر باو نییە بەس کوشندەیە بریتییە لە پەککەوتنی گورچیلەکان کە لە ساسێ ئەو کەیسانەی کە تووشی پەتا قورسەکە ئەبن تووشی پەککەوتنی گورچیلە ئەبن کە ئەمەش ماکێکە لەوانەیە بێ بە ماکی درێژخایەن لە داهاتووە یانی بە کورتی نەمێنێتەوە بە درێژخایەنیش بمێنێتەوە زۆر ماکی کە هەیە بەڵام ماکان کەمن لەوانە بۆ نموونە ماکێک هەیە پێڵێن cytokine release storm or release syndrome یا cytokine storm کە لە ئەنجامی بەڕەڵابوونی ژمارەیەکی زۆر دژە هەوکردن لە جسما لەوانە interleukin و CRP و ES tumor necrosis factor و ئەمانە لە جسما زۆر ئەبێت دیسانەوە ئەبێتە هۆی تێکچوونی عزوەکانی جسم لەوانەیە ئەم دژەتەنانە پەلاماری بەشێ لە جسمی خۆمان بەن تووشی تاتەکا جارێکی کە تووشی پەککەوتنی بڵێن جگەر و گورچیلە بە شێوازێکی تر نەک شێوازی ڤایرەسەکە ئەمە یەکێ لەو ماکانە بەس ماکێکی دەگمەنە لە ماکەکان لەوانە بریتیە لە septic shock واتە بڵاوبوونەوەی بەکتریا یا ڤایرۆسەکە بەناو جسما ئەبێتە هۆی تووشبوونی دابەزینی بۆریەکانی خوێن و پەستانی خوێن و نەخۆشەکە ئەبێتە حاڵەتی شۆک کە حاڵەتێکی زۆر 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 ترسناک و کوشندەیە. حاڵەتەکانی کە لەوانەیە بۆ نموونە DIC کڵۆخوێن و بەربوونی خوێن لە هەمان کاتا دروست ئەبێت کە ئەمەش زۆر دەگمەنە بەڵام حاڵەتێکی کوشندەیە شەرت نییە DIC بەهۆی ڤایرۆس توش بین چەندها نەخۆشیمان DIC مان توشەکا بەڵام بەهۆی ئەم ڤایرۆسەوە توش بین لەوانەیە کوشندە بێت حاڵەتەکانی کە لەوانەیە حاڵەتە دەروونیەکان کە حاڵەتی دەروونیەکان ئەوانەی کە توشەبن توشی حاڵەتی دەروونی باشە دکتۆر گیان با لێرا بوەستین لە حاڵەتە دەروونیەکانە دکتۆر هادی گیان پرسیارێکمان هەیە ئەم نەخۆشیە بۆ نمونە کاچێتە لەشی ئینسانەکەوە هەنێکیان هیچ نیشانەیەکی نییە ڤایرۆسەکەی تایە ینی ڤایرۆسەکە لە لەشیاتی هیچ نەخۆشیی نییە هەنێکی تری نیشانی لێ دەرەکەوێ یا سووکە یا قورسە بەبێ ئەوەی ئەشیعەکەی هینی تیاابێ هەنێکی تر ئەشیعەکانی پەڵەی لەسرە دوایی مەسەرەوە تۆ خۆت کە نەخۆشەکانە بینیوە ئێستا ئەو موزاعەفاتانەی کە بۆ نمونە لە لوتەوە دەست پێ ئەکا ئێستا ئێمە بینیومان ئەڵێ بڵێن بۆنی نەماوە تامی نەماوە وەکو هەموو هەڵامەتەکانی پێشووتر بینیمان ئەڵێ باشە خۆت چیت بینیوە لەم نەخۆ تا ئێستا چەند نەخۆشت بینیوە بە خۆت زۆر فەرموو. سپاس دکتۆر گیان تا ئێستا من 130 نەخۆشی کۆڕۆنام لە سلێمانی بینیوە بەشێکی زۆریان بەڕاستی هیچ هەڵگر بوون بەس هیچ نیشانەیەکیان نەبووە ئەمانە وەک ماک هیچ ماکیان لەسەر جەستە دەرنەکەوتوە بەڵام. چەنێک ئەبن لەوە سەوسیە تەقریبەن هەر بە. لە سەیا لە سا 79. لە سەدا. لە سا 79. هیچ شتێکیان نەبوە. هیچ شتێکیان نەبوە. باشە. ئەم لە سا 79 هیچ ماکێکی جەستەیان نیە نە لە مشکلە لە لوتیانە نە لە قوڕگیانە نە لە سنگیانە نە هیچ شوێنێک بەڵام هەندێکیان توشی مشکلەی نەفسی ئەبن کە لای ئێمە ئەمێنەوە باشە. یانی نەخۆشی تیا ئەگری نەخۆشی تیا ئەڵێ خۆم ئەکوژم نەخۆشی تیا ئەڵێ لە پەنجەرەکەوە خۆ فڕێ ئەیەم تیایەتی جگەرە خۆرە ناتوانێ جگەرە بکێشێ مەجالی جگەرە کێشانی نیە توڕە ئەبێ داوای شت ئەکا یانی نەخۆشمان هەبوو پەلاماری یاوین پەلاماری ستافی یاوە پەلاماری دکتۆری یاوە پەلاماری پۆلیس یاوە نەخۆشمان هەبوو ئاوا بووە چەند جارێک هاتووە بردویانە بۆ کەرنتین و هاتووەتەوە ئەوەی لای ئێمە ئەوانەی کە نیشانەیان نیە زیاتر مشکلی نەفسیان زۆرە بەس جەماعەتی کەممان هەبوو نیشانەیان هەبوو لە نیشانەکانیش هەبوو بەس بە تا بوو بەس کۆکە بوو هانە بەس کۆکە و تایە دوو نەخۆشمان باشە هەبووە ئەلێرە بەڵێ. زۆربەی لێکۆڵینەوەکان کە تا ئێستا کێ سەیر لە وڵاتێکەوە بۆ وڵاتیش دەگۆڕێ بۆ نمونە تا لە هەنێ لێکۆڵینەوە لە سا سیە لە هەنێ لێکۆڵینەوە لە سا نەوەیە کۆکە بۆ نمونە لە هەنێ لێکۆڵینەوە لە سا سیە لە هەنێکی تر لە سا حەفتایە لای ئێمە بە ڕەئی خۆت چۆنە؟ بە ڕەئی من کاک تۆر لە لە تەقریبەن لە کۆی 100 کەیس لەوانەی کە بڵێن وتمان 79 negative بووە باش. لەو بیستەی کە ماوەتەوە یانزە بۆ پانزەی بەس بە کۆکە بووە. کەمێکیشی کۆکە و تا بووە. کەواتە لە سەدا لە سەدا شەستی هەر زۆربەی کۆکە بوو لای ئێمە. بەڵێ. بەڵێ زۆربەی کۆکە زیاتر بوو لە تا. بە عەکسی کۆکە زیاتر بەڵێ بووە لە تا. لە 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 وڵاتانیش کاتور هەر کۆکە زۆرە بەس کە لە داخڵ ئەبێ فەترەی ئەو فەترەی کە ئەمێنێتەوە لە قەسانە تاکە دەست پێ ئەکا لە سەرەتاوە بە کۆکە یەن تێگەیشتم. دوای کە داخڵ ئەبن لە دووهەم ڕۆژەوە سەیرەکەین جا تا دەست پێ ئەکا. کەواتە یەکەم لای کۆکە ئێمە دووەم کۆکەیە تا دووهەم سێیەم. تایە سێهەم ئاز تەنگە نەفەسی و ئازاری سنگ. باشە. چەند نەخۆشێکمان هەبوو ئاوا بووە. چوارەم، لە 130 نەخۆش دوانمان هەبوو بۆنیان نەمابوو کاک تۆ. بۆنیان بەس نەمابوو. بۆن. دانەیەکیان تا تامیشی نەئەکرد. تام و بۆن. تام و بۆن. دوای تام و دوو بۆن ڕۆژ. دکتۆر گیان با ئەوە بینە سەر ئەوە بۆی خەڵک غەڵەت بەڵێ. تێنەگا ئەگەر هەموو ئێمە بیرمان بێتەوە ئەوانەی کە هەڵامەتیان ئەگرت ئەنفلۆنزایان ئەگرت ساڵەکانی پێشوو من خۆم خەڵک گەبۆ تەلەفونم بۆ کرۆ وتم وەزع چۆن وتی وەڵای هەفتەیەکیش تام و بۆنم نەما ڕاستە. ئەمە خۆی یەکێکە لە سیفاتەکانی ڕاستە. ڤایرۆس وانیە؟ کاک تۆر. کۆڕۆن ئەوەی کە من باسەکەم بەس ئەوەی هەبوو نە کۆکەی هەبوو نە تای جوانە. هەبوو نە تەنگە هیچ شتێکی نەبوو یەعنی ئێستاش نەخۆشێکمان لایە ئەم دەقەیەش تام و بۆنی نەمابوو بەس ئەوەش ئەیگوو یەک شتی ترم نە کۆکە نە تا هیچ شتێک نە بەڵغەم نە تەنگە نەفەس هیچ شتێکی نیە دوای دوو ڕۆژ لە عیلاجەکان بۆنەکەی بۆ گەڕا وتی ئێستا بۆنی بۆیاغی ژوورەکە ئەکەم کە کام تازە عیلاج کرابوو کام عیلاج هایدرۆکسیکلۆرۆکوین و ئەزیترۆمایسین جوانە. وتی دوای دوو ڕۆژ وتی ئێستا بۆنی ئەم ژوورەکەم کە بۆیاغ کراوە. تێگەیشت. یەعنی یەک هەفتە بوو بۆن و شتی نەمابوو. دانەیەکی تریش زۆر بەتەمەن بوو ئافرەتێکی بەتەمەن بوو دوای عیلاجەکان پێنج ڕۆژ عیلاجمان نایە بۆن و تا تام بۆنی بۆ گەڕایەوە ئەو تامی پێنج بۆ ڕۆژە گەڕا چی بوو عیلاجەکە؟ هایدرۆسکلۆن و ئەزیسرومایسین. تامیفلوتان نایە پی؟ نەخێر تامیفلومان بەس ئەو نایە دوانە بەس بەیەکەوە؟ ئەو دوانە بەیەکەوە باشە. تام و بۆنیان بۆ گەڕایەوە. باشە. نەخۆشێکی ترمان بەس هەوکردنی سیەکانی هەبوو ئەوە چۆن بوو بەس کۆکەی هەبوو لەگەڵ ئازاری سنگ یانی یەک هەفتە داخڵمان کرد تاشی نەبوو. ئەشعەی تەنوریمان بۆ کرد بەوە زانیمان بەڕاستی کە لە ئیلتیهاب لە سنگایەتی بەس ئیلتیهابێکی زۆر یانی وەسەت بوو. ئیمڕۆ بە ئیمڕۆ بەحسێکی زۆر جوانم خوێندو تا ئیستا بەس هینەکەی هاتووە بەس چۆن ئەڵی پوختەکەی هاتووە هێشتا مەقالەکە لە ژێر تەبعایە ئەڵێ نەخۆشەکان کە ئەشیعەی سنگیان بۆ گرتووە 48% یان پێوەیەتی بەس کە CT بووە کە ئەبێ بە 90% ئێوە ئەڵێن چی؟ کاک تۆر CT scan تەقریبەن 90% زیاتر حەساسترە بۆ دەرخستنی. بەس فەحسەکە لە سا 60 بۆ حەفتایە بەس ئەوەی ئێمە بۆمان کرد ئێمە جەماعەتی نەخۆشی زۆر بۆمان کرد تاشیان هەبوو کۆکەشیان هەبوو کەچی ئەشعەکان تەبیعی بوو. کەواتە چێتە یەک نیر قاڵبی ئەوە سوکەکەوە. سوکەکەوە یەک ئافرەت نەبێ یەک کۆکەی زۆر بەسیتە بوو یانی ڕۆژی دوو جار سێ جار یەک کۆکەی بۆ هات و ئەڕۆی ئەوە ئەشعەمان بۆ کرد لە ئەشع سنگیا هەبوو. باشە. یانی عەلامەتی نیشان نیشانەکانی هەوکردنی سیەکان ئی کۆرۆنا بیزەبت لە سنگیا هەبوو ئەو پیاوەش کە بۆم باس کردی 43 ساڵ بوو بەس کۆکەی هەبوو ئازاری سنگەی بوو کە هەناسە هەڵەمژم ئازاری سنگم هەیە لە سیتەکە لە ئەشعەی تەنورەکان زۆر وازح بوو هەوکردنەکەی هەبوو بەس دوو ئێمە دوو نەخۆشمان هەیە کە ماکەکەیان زۆر خراپن بۆ بە ئەوە چییە پێڵەن ئەوەمان بۆ باس ARDS کە. پێ ئەوەی کە پێڵەن ARDS ئەم نەخۆشە دکتۆر لە یانی ARDS بۆ بینەران بزانی ئەمە تێکشکانی بەربڵاوی هەردوو سییەکانە بە بەربڵاوی تێکە لە کە سەیریەکەی سەیری سییەکانیەکەی بە CT scan هەمووی ئەڵێی بەفری لێ ئەباری یا پەڵە پەڵەیە وەکو وەکو لە شوێنی خەرمان خەرمان دانرابێ. کاک ئەم نەخۆشە 22 ی سێ ئەشیعەمان بۆ کرد هیچ عەیبی نەبوو بەس وتی کۆکەیەکی بەسیتم هەیە بەڕاستی 23 سێ و 24 ی سێ تۆزێ وەزعی تێکچوو یەک ئەشیعەمان بۆ گرتەوە لای ڕاستی پەڵەی تیا دەرکەوت 25 ی سێ هەر ئەم نەخۆشە تاکەی بەرز بۆوە ئەشعەی تەنوریمان بۆ گرت بەس بەشی ژێرەوەی تۆزێ ئیلتیهابی هەبوو هیچی وا نەبوو بەڕاستی وردە وردە هەر خراپ بوو 28 ی سێ و 29 ی سێ ئەشعەیەکی ترمان بۆ کردەوە ڕێک هەموو لای هەم هەردوو لای سنگی لە بوو بە مودەی ئیلتیهاب چەند سەعاتە؟ لە مودەی سێ ڕۆژە کاک تۆر یانی 72 سەعات 72 چونکە سەعات خۆت ئاگات لێیە هەموو بە بەحسەکان کە دەرچووە لەسەر CT scan ئەڵێ ئەم حاڵەتە لە مودەی ئەگەر حەوتەم ڕۆژ لێی دەرکەوێ بێتە ئەو حاڵەتەوە دوای 48 تا 72 سەعات ئەچێ بۆ ئەو مەرحەلەیە. ڕێک بوو بۆ ئەو مەرحەلەیە کە هەردوو لای بوو بە ئیلتیهابێکی زۆر هەنازەی زۆر توند بوو، ئۆکسجینی دابەزی، ژمارەی هەناسەدانەکانی زیاد لێرە کرد. ئەتوانی شتێکی ترمان بۆ ڕوون کەیتەوە کەواتە هەناسە تونی و ئۆکسجین دابەزان لە چ قۆناغێکی نەخۆشیەکایە؟ عەلامەتێکی زۆر خەتەرە قۆناغە قورسەکەیەتی قۆناغە لە قورسەکەی. وەسەتیش دەرئەچێ ئەچێ بۆ قۆناغ قورسەی هەر ئەوەنە ئۆکسجین دابەزی هاتە خوار 92ەوە ڕێژەی هەناسەدانی لە 30 زیاتر بوو تاوە یانی ئەو مەرحەلەی مەرحەلە قورسەکەیە بەڕاستی. بەس ئەو مەرحەلەیە نیە کە زەختی دابەزێنێ و تەئسیر کاتە سەر ئەندامەکانی و جگەر و ئەمانە بەس مەرحەلە قورسەکەیە ئێمە دوو نەخۆشمان لەم مەرحەلە بەڕاستی یەکێکیان لەخوا بەزیاد بێ باش بوو زۆر زۆر باش بوو پلازمامان بەچی دا باش بوو؟ کاک تۆر ئێمە 22 لە 22 مانگەوە عیلاج هایدرۆکسیکلۆرین ئەزیترۆمایسینمان نا تا 25 مانگ سێ ڕۆژ بەس هەر خراپە بوو 25 مانگ کالێترامان بۆ زیا کرد کالێتراش. کالێترا و میرۆپینیم، ئەزیترۆمایسینەکەمان وەستان کردمان بە میرۆپینیم کە عیلاجێکی بە قوەتی دژە بەکتریایە، گوتمان لەوانەیە بەکتریا هاتبێتە پاڵ، چونکە زیایە لە سا هاتووە. وەک دکتۆر کۆسار فەرمووی لە سا هەشتیان تەقریبەن ئەبێتە بەکتریا. ئەوەشمان نا لە 25 بۆ 28 ی مانگ هەر خراپە بوو ڕۆژ بە ڕۆژ خراپترە بوو بە هیچ ئیستاجێ بە عیلاجەکان نەبوو بەڕاستی ئاخر حل پێش ئەوەی کوتمان بچێتە سەر جیهازی تەنەفوسی بۆ ئێمە پلازمای نەیەنێ نەبینێ یەکەم کەس لە عێراقا بینێ چونکە پێ محاوەلە هەیە لە وڵا لە ئەمریکا بە تایبەتی کە لە هەفتەی ڕابردووە وەکو حاڵەتی تەواری ڕایگەیاند کە ئێمە ئەتوانین پلازما بەین لە لە سینیش تەقریبەن 15 نەخۆش محاولەیان لەسەر کردبوو. ئێستا من دوایی ئێستا ئەمڕۆ بەحسی تازە هاتۆتە ناوە یەعنی ئەوەی کە سێ بەحسی تازە هەر لەم دوو سێ ڕۆژە هەمووی هێشتا article ەکان نەشر نەکراوە بەس کورتەکەیەتی گەیشتنەتەوە قەناعەتەی کە پلازما لەو حاڵەتانە کە پێی ئەوترێ ئەوەی ئێوە باسی ئەکەن ئەبێ بورێت. ئێوە تا ئێستا بە چەند نەخۆشتان ناوە؟ نیشانەکە جارێ باسی ماکەکانمان بۆ بکە. ماکەکەی ئەوە بوو کە زۆر زۆر تەنگە نەفەس بوو ئۆکسجینی دابەزیوە ڕێژەی هەناسەکانی زۆر بووە پلەی گەرمی چووە 39 و چلەوە بە ئەشعەی تەنووری هەردوو لای هەمووی التهاب بوو هەمووی هەوکردن بوو بەڕاستی یانی بەشێکی زۆر کەمی مابوو بتوانێ هەناسەی پێ با و تەبیعی بوو مەجالی هەواگۆڕکێ هێشتبۆوە. ئێمە لەم مەرحەلە قەرارمان نا پلازماکەی بینێ. نەخۆشێکمان هەبوو پێشتر کە هەوکردنی سیەکانی هەبوو، ئەوەی کە پێشتر باسم کرد وتم بەس بە کۆکە و ئازاری سنگ هاتووە، تەلەفونمان بۆ کرد هێنامانەوە پلازماکەمان لێ. سیتیەکەی گۆڕانکاری تیا بوو؟ بەڵێ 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 تیا بوو. تیا. بەڵێ زۆر سپاسی ئەکەین بەڕاستی لە نیو سەعاتا گەیشتە بانقی خوێن، جەماعەتی بانقی خوێن پلا خوێنەکەیان لێ وەرگرت پلازا خۆی و براکەشی هاتن ئەویش هەر براکەشی هەرێ بوو بتڵێ لەم و بتڵێ لەو پلازماکەمان وەرگرت پلازمای ئەم نەخۆشەمان تێکرد کە ئیلتیهابی سنگی هەبوو. لە ماوەی 48 سەعاتا تاقی زۆر کەم بۆوە، ئۆکسجینی بەرز بۆوە، ڕێژەی هەناسەدانی کەم بۆوە، لە 72 سەعاتا تای هەر نەما. ئەوە تەقریبەن ئێستا کە قسە ئەکەین سێ ڕۆژە تای نەبووە هیچ. سێ ڕۆژ ئۆکسجینی لە سەروو 95 ەوەیە. ماکی تری لێ دەرکەوتووە؟ نا بەس ئەوە بوو بەڕاستی گورچیلەی باش بوو. باشە پرسیارێکی تر. بەڵێ. ئەمە ئەی ئەو کەسەی کە خوێنەکەی یاوە ناکرێ بانگی کەین بتڵێکی تری لێ وەرگرین بۆ نەخۆشێکی تر؟ کاتۆر ئەتوانین چونکە ئەتوانین تا سێ کەس لێی وەرگرین. بەڵێ بەڵێ ئەتوانین هەر پا سێ دوو بتڵی لێ وەرگرین بەس هەر بتڵێ باش وایە بۆ نەخۆشێ بەکار بێ. ئاخر ئا ئەتوانین تێگەیشتم. نەخۆشێک بۆ نەخۆشێک. باشە ماکی تر چی بوو کە ئێوە سە ئەزانم پلازما بە دوو نەخۆشتان ناوە و وەزعەکەشیان زۆر زۆر باشە. لە خوا بەزیا بێ. باشە ماکی تر چییە کە بینیوتە بە عەمەلی لەناو ئەو 130 نەخۆشە؟ نەخۆشەکەی تریش تەقریبەن هەر عەینی شت بەو شێوەیە بەس دانێکیان برین و شل لەسەر لوتی دەرکەوتوە ئی تاکەیە بەڕاستی ئەوان هەوکردنەکەی ئەویش هەر زۆرە وەکو ئەو بەڵام ئەوەی زۆر سەیرە بەلامەوە ئەم نەخۆشەی دووهەم کە پێرێ پلازمامان ناوەتێ جەنابتان باشتر ئەزانن کاک تۆکۆسان هینی هەیە ئاو لە دەوری سیەکانی هەیە کە زۆر زۆر دەگمەنە لە کۆڕۆنایە لە هەردوو لا هەیەتی زۆر زۆر دەگمەنە. بەس یانی ئێمە ئێکۆمان بۆ کردوە بزانین توشی. کاکتۆر هەردووکیان ئەو دوو نەخۆشە هەردووکیان دکتۆری دڵ بانگمان کردوە بینیونی هەموو شتێکی تەبیعیە باشە یانی تو ترۆپۆنینیشیان نۆرماڵە کاکتۆر ترۆپۆنین نۆ ئا ترۆپۆنین لە یەک کەمترە باشە تەسەوەر زۆر کە ئی باشە هەردووکیان چونکە ویستم ئەو پرسیارە کەم بەڵێ ئێکۆکاردۆگرافی لەگەڵ ترۆپۆنین. ECG ئیکۆکاردۆگرافی ترۆپۆنین هەمووی نۆرماڵە باشە ئێم دی پرۆبیان dimer یان زۆر ئێمە بەرزە. pro BNP مان نییە لە سلێمانی هەیە بەس بۆمان نەکردووە لەبەرەوەی heart fail سەس گومانی heart failure مان هەیە عەجزی دڵمان نەکردووە بەڕاستی باشە بۆیە بۆمان نەکردووە. زۆر باشە چی تری هەیە نیشانە دی بۆ؟ dimer ی زۆر بەرزە فێریتینی زۆر بەرزە ESR و CRP ئەمانەیان زۆر بەرزە ئەم نەخۆشانە بەڵام ئەوەی کە هەبوو بەلامەوە بەس ئەوە بوو کە ئاو لە دەوری سنگی کۆبۆتەوە زۆر کەمە بەس زۆر لە یانی سنگ بە کەڵکی مەبەستت ئەوە نا چییە یانی pleural effusion pleural effusion کە باش ناو پەردەی ئاو لە سییەکانە ئاو ئاو لە پێوتی ئاو لە بەڵێ پەردەی لە سییەکانە پەردەی سییەکانە کە ئەمە باشە زۆر زۆر دەگمەنە بە ئەمە bilateral ە یانی لە هەردوو bilateral یشە کاکە باشە من بابەت من سیهینم هەیە دوای بۆ دەنێرم article ێکم هەیە ئەم شتەی تیایە ئەمە تەمەن زۆر زۆر باشە دکتۆر کۆسار زۆر سوپاس یەمە بۆ لات دکتۆر چونکە ناوی فەحسێک هێنا بۆ لای من زۆر موهیمە پێوتێ D-dimer ەوە بۆ بەڵێ. تەخەسوراتی خوێنە یەمە سەر ئەوە دوایی پرسیارێک لێکەم بەسەر چاو. دکتۆر کۆسار گیان بەڵێ. جۆمان لێ بوو بە عەمەلی دکتۆر هادی سەیرێ کرد ئەو ئێمە ماکەکان زۆر زۆر کەمە باشە تەسەوری تۆ چیە کە ئەم ماکانە بۆ نمونە ئایا ئەم ماکانە چ بە رەئی تۆ ئەو باسانەی کە پێشووتریش باسمان کردووە سارسی یەک و سارسی سارسی دوو ئیستا درێژخایەنەکەیان چۆنە و لە کوێ درێژخایەنیان بۆ دروست دەبێ؟ خۆی بە پێی تا ئێستا ئێمە خۆ دەزانین نەخۆشەکانمان لە مەرحەلەی نەخۆشیەکان جارێ نەخۆشی چەند نەخۆشی ڕۆشتە ماڵەوەی ئێمە ناتوانین ماکە درێژخایەنەکان assessment بکەین بڵێن ئەوان توش بوو یان توش نەبوو بەڵام ئەوەی بەپی بەحسەکان لەسەر سارس یەک کراوە ژمارەیەکی زۆر ماک دروست بووە کە ماکی درێژخایەنی پێڵێن ی سارس ئەوانەی کە چاک بوونەوە ڕۆشتوونەتە ماڵەوە ماکی درێژخایەن تیایانە دروست بووە ئێشتە نیە هەموو ماکی کورت ئەوانەی کە هەموویان نین بەس هەندێکیان ماکی درێژخایەنیان کێ ماکی درێژخایەنی تیا دروست بووە ئەوانەی ئەو خۆیان پرسیارە مویمە کێ ماکی درێژخایەنی تیا دروست دروست دەبێ؟ بووە بەڵێ ئەوانەی کە خۆیان نەخۆشیەکان بە قورسی گرتووە ئەوانەی کە زۆربەیان هەناسی دەستکردیان بۆ کراوە و ئەوانەی خۆیان نەخۆشیان نەخۆشی تریان هەوە بۆ نموونە گورچیلەی تۆزێ سست بووە کە نەخۆشی گرتو گورچیلەی زیاتر سست بووە بۆ بە سستی تەواوی گورچیلە بۆ نموونە. یا خۆی نەخۆشی سییەکانی هەبووە، نەخۆشی هەوکردنی بۆری هەوای درێژخایەنی هەبووە، یا ڕیشاڵی سییەکانی هەبووە، یا نەخۆشی تەوەسوی قەسەباتی هەبووە کە تووشی کۆرۆنا بووە و نەخۆشیەکەی بە توندی گرتووە، ماکەکە زیاتر قورس بووە. ئەو ماکانە بە شێوەی گشتی لەمانە خۆی ئەبینێتەوە، پەککەوتنی سییەکان. هەندێک کەس کە دوای ئەوەی کە لە کاتی نەخۆشیەکە سییەکانی پەکی ئەکەوێ، ئەگەر خۆش نەخۆشی درێژخایەنی هەبووبێت، لەوانەیە سییەکان دوای چاکبوون لە نەخۆشیەکە، کۆرۆنا نامێنێت، بەڵام سییەکانی بە پەککەوتووی ئەمێنێتەوە، لەبەرئەوە پێویستی سییەکەی بە ئۆکسجینی کەواتە ئەو درێژخایەن ئەبێ لە نەخۆشە ماڵەوە. بیزەبت تووشی ئەوە بووە پەککەوتەی درێژخایەنی سییەکان. سییەکان باشە. پێویستی بە ئۆکسجینی درێژخایەن ئەبێ لە ماڵەوە. باشە. یەکێ لە ماکانی تر دروستبوونی ڕیشاڵی سی. ڕیشاڵی سی لە هەندێ لە بەحسەکانا ئەڵێ ئەوانەی کە خۆی ڕیشاڵی سی هەبووە لەوانەیە ڕیشاڵەکەی زیاد بکات، خراپتر ئەبێ ڕیشاڵەکەی زیاد کات بەهۆی مزاعەفاتی کۆرۆنا تووشی بووە. هەندێک کەسی تووشی حاڵەتی پێڵێن interstitial pneumonitis کە بە هۆی ڤایرۆسەکەوە تووش بووە، پاشان ئەمە بووە بە ڕیشاڵی سییەکانی درێژخایەن. ئیلتیهابی درێژخایەنی سییەکان یا پێی وترێ ڕەقبوونی سییەکان یا بە ڕیشاڵبوونی سییەکان کە ئەمەش نەخۆشییەکی درێژخایەن بووە کە ئەمانە تووش بوون. یەکێ لە مزاعەفاتەکانی تر بریتییە لە ئەو مزاعەفاتە سەر دڵ دروست ئەبێت. هەندێک باشە هەر کەس. لە سییەکانا ئێمە لە هەسار سییەکا خۆشی باسی کرد شتێکمان بۆ دروست دەبێ کە بە ئینگلیزی پێ ڵێن bronchiectasis بەڵێ. یانی ئا ئەوە ئەوەیان ئەوەیان چۆنە؟ بەڵێ بەڵێ bronchiectasis بالفعل بیرمان چوو bronchiectasis یەکێ لە مزاعەفاتەکان کە تووش ئەبێت بەڵام بە هەمان شێوە ئەمیش ئەوەی کە bronchiectasis ی هەبووبێت خراپتر ئەبێت خراپتر ئەبێت. و هەندێک کەیسی تووشی bronchiectasis ئەبن و هەندێکیان تووشی حاڵەتی کە ئەبن پێڵێن bronchiolitis obliterans کە باشە ئەمیش یانی ئەوە وەکو بڵێی چا چاڵ چاڵ لە سییەکانیا سییەکان دروست ئەبێ وەکو و کیس دروست ئەبێ ئاو و هینی تێچێ. هەوای بۆ دکتۆر هادی ناچێ. یەتە خەیاڵێ بەحسێک هەبووە ئەگەر یەک جار ئینسان لە حەیاتیا یەک ئیلتیهابی زۆر خراپ بگرێ ئیحتیمالی ئەوەی بێ بە ئەو bronchiectasis ە وانیە؟ بەردەوامە بەڵێ دکتۆر کۆسە. ئەمە لەسەر سییەکان لەسەر لەسەر دڵیش بە هەمان شێوە هەندێک کەس هەیە بۆ نموونە تووشی پەککەوتنی دڵ ئەبێ پەککەوتنی دڵ کە بەهۆی ڤایرۆسەکە تووش ئەبێ ڤایرۆسەکە چاکەبێ ناگەڕێتەوە باری پێش ئاسایی. پێشەوەی بڕۆین بۆیە با هەر لە سییەکان دەرنەچین هەنێ بەحسمانەی ئەڵێ لە دوای کۆرۆنا ڤایرەس ئەوانەی بە خراپ ئەیگرن لە بۆ نموونە تووشی شتێک هەیە پێوتی حەساسی زۆری ناو بەشی سەرەوە هەنێکیان لە ڕەبوو ئەچن. بەڵێ بەڵێ ئەمە خۆی هەموو هەموو هەوکردنەکان بە هەوکردنی کۆرۆنا بێ هەوکردنەکانی تر حاڵەتی دروست دەکەن پێڵ حەساسیەتی دوای هەوکردن خاصە هەتا هەوکردنە ڤایرۆسەکە کە لە وڵاتی کوردا زۆر زۆرە بەتاوی ڤایرۆسەکانی بڵین ئەوانەی پەتا و هەڵامەت دروستەکەن کە ئەمەش حەساسی درێژخایەنی بۆری هەوا دروستەکە یا حاڵەتێکە لەوانەیە پێڵن wheezy bronchitis یانی خیزە خیزی سەرسنگی دوای پەتا سێکەی نەخۆشەکە چاکەبێ پەتاکە چاکەبێ بەس کۆکەی هەر ئەمێنێ هەندێ جار و خیزە خیز ئەمێنێ و هەندێ جار بەڵغەم و هەناسە تونی دروست ئەکا ئەمە شتێکی درێژخایەنە بەس ئەمە ماکێکی قورس دانانرێ یانی بۆ ماکانێ بڵێ ماکی قورسە و خەتەرە لەسەر پێویستە نەخۆشەکە بێیتە سەر دڵ. ئا بەڵێ لەسەر دڵ چەند حاڵەتێ دروست ئەکا لەوانە پەککەوتنی دڵ هەندێک لەو بەحسانە کە کراوە لەسەر سارس یەک، دەرکەوتووە کە نەخۆشەکان هیچ نەخۆشیی دڵیان نەبووە، بەهۆی complication و مزاعەفاتی ماکی درێژخایەنی کۆرۆناوە تووشی پەککەوتنی دڵ بووە، پەککەوتنی دڵەکەش بەردەوام بووە، ئایا لە ئەنجامی هەوکردنی دیواری دڵ بۆ پەککەوتنی دڵەکە یاخود دڵی پەکی کەوتووە بەهۆی چەند حاڵەتێکی کەوە؟ حاڵەتی کە هەبووە چەند حاڵەتی کەمە بەرزبوونەوەی پەستانی سییەکان بووە، ئەویش چەند حاڵەتێک دوای چەند ساڵێک دەرکەوتووە، ئایا لە کاتی نەخۆشیەکە تووشی جەڵتەی سی بووە بۆتە هۆی بەرزبوونەوەی پەستانی سییەکان، ئەمەش هەر لە بەحسا مەبەستت بووە. پەستانی ئەو خوێنبەرانەیە کە لە سییەوە. لە سییەوە گوازێتەوە بۆ دڵ. ئەمەش چەند بەحسی کەمی لەسەر کرا لەسەر سارس یەک، بەداخەوە سارس یەک زۆر ئەو حەملە طبی و ئیعلامی و جیهانی بۆ نەکرا وەکو بۆ سارسی دوو کراوە. لەبەرئەوەی سارسی یەک خۆ دەزانی ئیپیدیمیک بوو 25 وڵاتی گرتەوە بەس لەو ئەگەر بکرایە ئێمەش بەم یانی بەم ئاکارە نەئەچوین ئەمانزانی چارەسەرەکەی چیە ئەمانزانی مزاعەفاتەکان چیە ئەمانزانی ئینەکان چیە لەبەرئەوە چەند چەند بەحسیکە کراوە لەسەر ئێسقانەکان ئەڵێ هەندێ جار بووەتە هۆی دروستبوونی پوکانەوەی ئێسقان لە هەندێک کەسا لە درێژخایەن دوای چوار ساڵ لە تووشبوونی نەخۆشیەکە و هەندێ بەحسیکە کراوە لەسەر حاڵەتی دەروونی دەرکەوتووە کە حاڵەتێک هەیە پێڵێن بڵێن سەدمەی دوای حادیسە کە دوای چەند مانگێ یا دوای چەند ساڵ لەوانەیە نەمێنێت ئەوە دکتۆر دەروونیەکان باشتر لەوانەیە بزانن بەڵام دەرکەوت دوای دە ساڵ هەندێکیان ئەم حاڵەتە سەدمەیە post traumatic stress disorder یان ماوە یا حاڵەتی خەمۆکیان تووش بووە بە شتێکی زۆر گرنگ کە باسەکرێت کە دروستبوونی حاڵەتێ پێڵێن حاڵەتی لاوازی و بێهێزی و بێتاقەتی کە دوای چەند ساڵێ لە سارس یەک نەخۆشەکان ئەمەیان باس کردووە و چەند جارێ لە چەند بەحسێکا ئەمە دووبارە کراوەتەوە، هیلاکی، ئەو هیلاکی نا خۆمان هەموو جارێ هەموومان ئەڵێین هیلاکین و پشتمان ئەیشێ و سەرمان ئەیشێ، بەس جۆرێ لە هیلاکی و جۆرێ لە بێتاقەتی کە لە هیچ فەحسێکا دەرناکەوێ بەس نەخۆشەکە خۆی دەریە ئەڵێ دەرکەوتووە ئایا ئەمە بەشێکە لە حاڵەتە دەروونیەکە یا ئایا ئەم نەخۆشیە ئەم حاڵەتە دروستەکات وە یا فایبرۆمایاڵجیایە هەرچی بێت دیارە ڤایرۆسەکە بە مزاعەفای درێژخایەن دروستیەکا ئەمە هەر چەند بەحسێکە باسی کراوە. باشە دکتۆر هادی گیان. لە نا ئێمە ئێستا دکتۆر کۆسار باسی ئەوەی کرد لەوانەیە لە مستەقبەلا ئەو شتە درێژخایەنانە نەخۆشێت بڕۆن بۆ ئەوێ. بە ڕەئی تۆ لەو نەخۆشانەی کە بینیوتە بە پێی ئەو بحوسانەیشی کە ئێمە ئەیان بینین و باسی ئەکەین و لەسەریان قسە ئەکەین تەسەوری تۆ وایە چەند نەخۆش لەوەی خۆت بە پێی ئەو لێکۆڵینەوانە بگات بە ئەوەی کە ببێ بە ماکی درێژخایەن؟ کاک تۆر ئەگەر ببێ بە درێژخایەن زیاتر من تەسەوری لایەنە دەروونیەکانیان ئەکەم. زۆر ئەوەیە کەوە دکتۆر خەڵک کۆساریش باسی ئا. کرد ئەوە باشە ئەی لە ڕێی ئۆرگانی بۆ نمونە سییەکان سییەکان کاکە تۆ کامیانە بچێ چۆ سەیری کە یەکێکیان زۆر خراپ بوو کە ئێستا زۆر باشە بەڕاستی هەر ئا دوای چوار ڕۆژ پێنج ڕۆژ ئەشیعەم بۆ گرتووە فەرقێکی زۆری کردووە بۆیە تەسەور ناکەم ئەمە هیچ ماکێ بەجێ بێڵە لای دوای ئەگەر بەجێشی باشە بێڵێ ئێمە ئەبێ ئەوە ڕیشاڵ بوونێکی ئا کەمە. بەش ئەبێ ئێمە دوای ئەوە ئێمە بەس ئەبێ ئەبێ ئەشعەی تونەی بۆ ئێمە بگرینەوە. لێکۆڵینەوە دروست کەین بەڵێ. یانی بە بحوس بکەین بەڵێ. یەکێ لەو بەحسانە کە ئەڵێ دوای دوو مانگ یا سێ مانگ ئەبێ CT scan یان بەڵێ بۆ بکەینەوە بەڵێ. spirometry فەحسی بۆری هەوا سیەکانیان بۆ بکەینەوە ئەو فەحسانەی کە ئیستە positive ە بۆ یانی ئێوە ئێستا کێ ئەو نەخۆشانە ئەزانن لە کوێیە دوای چۆنیان بانگ بەڵێ بەڵێ کەینەوە بەڵێ. باشە هیچ بەرنامەیەکمان هەیە کە ئێستا باسی ئەو فەحسی تەخەسوراتەت کردوە بەرزە بەڵێ. ئەو فەحسی تەخەسوراتە ئیستا لە عالەما هەچ کەسێ کە ئەو فەحسی تەخەسوراتەی بەرز بێ خەریکن دەرمانێکی ئەنێ plasminogen وانیە tissue plasmin factor شتی وا هەمان بووە ئێمە لێرە بەکارمان هێناوە بۆ جەڵتەی دەماغ. بەڵێ بۆ جەڵدە بەکار هاتووە. ها بۆ جەڵتەی دەماغ و سی و یەعنی بیرتان لەوە کردەوە هیچ کە D dimer ەکەی زۆر بەرز بوو؟ کاک تۆ D dimer ەکە کە ئێمە بۆمان کردووە لەبەرئەوەی یەکێ لە عەلامەتی توندی نەخۆشیەکەیە تا بەرز بێ یەعنی ئەم نەخۆشە بەرەو خراپی لەوانەیە بڕوا عەلامەتێکە بۆ ئێمە باش نییە یەعنی بۆ نموونە گەر troponin بەرز بێ ئیحتیمال هەیە ڕەبتی بە دڵەوە بێ مشکیلەی لە دڵا دروست کا بەس کە D dimer بەرز بوو یان فێریتین بەرز بوو ئیحتیمالە ئەم نەخۆشە زۆر لە پڕا تێکچێ نەک ئەوەی ئێمە ئەوە بچینە سیستەمی تەخەسورات تێکچووە. بەڵێ نەک ئەوەی ئێمە عیلاجی ئەو عیلاجەی بێنێ کە جەناب باسی کرد بۆ خوێن ڕۆنکردنەوە بێنێ بەس ئێمە هیپارینمان هەر یاوەتێ بۆی تووشی ئەزانم تەخەسوری دەم ئەزانم. نەبێ بەو بەو میقدارەی کە چوار هەزارە یاومانەتێ زۆر چاک. نەوەکو ئێمە هەموو شتێ حل کەین و لای دۆی خوێنێ بمەیە و بێتە جەڵدەی سی بەوە خوا چەند نەخواستە کەس لە نەخۆشەکانمان ئەوەی کە خۆت بینیوتە ئەشیعەکەی شتی تیایە و بۆ نموونە سیتیەکەشی شتی تیا بووە یانی سەیرمان کردووە پەڵە پەڵەی تیایە چەند نەخۆشمان هەیە؟ بە هەردوو لە هەردووکیانا شت دەرچووبێ؟ بە بتر لایەکیان بێ هەردوولا بە هەمووی. یەک نەخۆشمان هەبوو ئەشیعەکەی تەبیعی بوو ئەشیعەیە تیادەکەی بەس تەنورەکەی شتی تیا بوو. بە ئەوەمان وت بە ئا ڕاستە. نەخۆ بەس سێ نەخۆشی تر هەم ئەشیعەکەیان شتیان تیا بوو هەم ئەشعە باشە تەنورەکانە. کەواتە ئێمە CT مان بۆ هەمووی نەکردووە. بۆ هەمووی نەکردووە چونکە نەخێر ئێمە نازانین نەخێر وا نییە؟ نەخێر. جاری وا CT ەکە شتێکی بەسیت دروست ئەکا. هیچ نەخۆشێک هەیە کە بە عەمەلی بینیبێت گورچیلەی تووشی یانی فەحسەکانی گورچیلەی فەحسەکانی دڵی فەحسەکانی شوێن بۆ نموونە هیچ نەخۆشێک باسی ئەوەی کردبێ کە چاوی سوور بووبێ یانی شتێکی تر؟ چاو سووربوونمان هەیە بەڵێ بەڵام بۆ گورچیلە بۆ جگەر بۆ دڵ هیچ هیچ نەخۆشێکمان نیە نەخۆش هەر هەموویان باش بوو یانی لەو بەڕاستی. سەد و سی ە کە ئیستا باسمان کرد هیچ ماکێکی نە لە دڵا نە لە گورچیلە نە لە جگەرا نە دەرنەچووە. لە جگەرا بەس کۆمەڵێ نەخۆشمان هەبوو کاک تۆ گەنجیش بوون هیچ مشکلیان نەبوو هێشتا زەختیان بەرز بوو یانی زەختیان ڕۆژێ نەبوو دوو نەبوو سێ نەبوو زەختیان دانەیەبەزی بەس بەش زەخت ئەوەی سەرەوە یا ئەوەی خوارەوە؟ هەردووکیان هەردووکی؟ هەردووکیان یانی بەڵێ هینەکە هەر نەبوو هەموو ڕۆژێ نەفسی نەبوو بڵێین ئەوەی سەرەوە بەرز بێتەوە؟ نەخێر کاک تۆ جارێ نەبوو دوو نەبوو سێ نەبوو هەموو ڕۆژێ متابعەمان ئەکرد ئەمە هەر بەرز بوو نازانم هیچم لەسەریش نەخوێنەتەوە بەڕاستی ئایا کۆڕۆنا کۆڤد زەخت بەرزبوونەوە ئەکا لە نەخۆشا لەوانەیە یەکێ لە مزاعەفاتکان بێ لە داهاتووا دەرکەوێ لە بەحسی ترا دەرکەوێ. چونکە بە مەجموعەی بەحسی ترمان هەیە لەسەر لیانی دڵ لیانی دڵ زیا بێت چونکە کە یەتە خوارەوە خۆ دەز ئێوە ئەزان ئەدریناڵین و ئەدریناڵین لە ڕووی سایکۆلۆ کە یەکێ لە ڕووی نەفسیەوە بێ زیا ئەکا یەکێ لە لەکێ لە ئەگەر هۆکە ئەریزمیاش ئەکا خۆی هەر ڕای چیە تێکچوونی بەرامبەر ئەوەی دکتۆر کۆسە دکتۆر هادی؟ تا ئێستا بیلفعل قسەکەی دکتۆر هادی تەواوە تا ئێستا بەحسەکان دەریان نەخستووە یانی بەرزبوونەوەی پەستانی خوێن موزاعەفات و ماکی کورتخایەنی کۆرۆنا بێ بەڵام ئەوەی کە زەختی هەبێت لەوانەیە کۆرۆناکە تۆزێ قورستر دەرکەوێت وایە تیایا ڕاست. لەبەرئەوە بیلفعل لەوانەیە حاڵەتە دەروونیەکە بێ هەندێ حاڵەتی کە بێ بەس دەرنەکەوتوو ئینەکە وایە. یانی ئێوە ستیرۆیدتان ناوە بە نەخۆشەکان کاک نەخێر دکتۆر نا هادی نەوەڵا هیچیان. یەکێ لەو حاڵەتانە وایە گەر هیچیان ستیرۆید ستیرۆیدی بدرێت هیچی وەرنەگرتووە. وەرنەگرتووە ئەو ئەوانەی کە هیلاکیشن ستیرۆیدمان ناوە ئەو پێتان بڵێ دەخەن. ئاچ یانی ئەمە بۆ خۆی بۆچوونێکە ئێستا لە جیهانا تەناقوزی فیکری ئێستا حالیەن سێ بەحسی تازە هاتۆتە دەرەوە یەکێ لەوانەی کە ئەوانەی کە پەڵەی سیە ئەڵێ ئەبێ یەکسەر ستیرۆیدی ستیرۆیدی بێتێ بێتێ چونکە بەڵێ. باسی cytokine storm کرد بەڵێ. دکتۆر گیان پرسیارێک لە پرسیارێکی زۆر موهیم دروست بوو لێرە ئێستا باسی ئەم شتانەمان کرد کاتێک کە ئەم نەخۆشانە عیلاج وەرەگرن بەڵێ. عیلاج وەرەگرن و دکتۆر هادی ئەینیرێتە ماڵەوە بەڵێ. باشە ئێمە چۆن متابەعەی ئەمانە بکەین بزانین ئەم ماکە درێژخانەیان تیا نەبووە؟ زۆر باشە پرسیارێکی زۆر بەجێیە کاک دکتۆر کامەران بەڕاستی ئەمە ئەبێت لەم کاتەیا ئیتر کاتی ئەوە هاتووە کە ئەم نەخۆشانە متابعە بکرێن، متابعەکەش لە ڕێگەی چەند خاڵێکەوە بێ، یەکێ لەوانە بێ کلینیکی خاص دانرێ کە پێڵێن کلینیکی کۆرۆنا یا هەر ناوێکیکەی لێ بنرێ، ئەم نەخۆشانە بێ چاودێری بکرێن حەتا دوای دوو هەفتەی کەش ئەبێ ببینرێنەوە بێ فەحس کرێنەوە ئەبێ تا کەرەنتین کرێن بۆ ماوەیەک و دوای ئەوە چۆن بزانین مزاعەفات ئەبێ دکتۆر هادی بە دەستخۆشیەوە ئیشی زۆر باشیان کردووە ناوی نەخۆشەکان detail ی نەخۆشەکان تەلەفون هەموو شتێکیان ئامادە کردووە لای خۆیان و نەخۆشەکان وەکو خۆی ئەڵێ بانگیان ئەکەم و لە ماوەی نیو سەعات دەگەنەوە لام زۆر زۆر باشە ئەمە ئێمە توای ئەو نەخۆشانە record کەین نامە داتاکان و کلینیکێ دروست کەین ئیشەڵا کە ئەم کۆرۆنایە تەواو بوو نەجات بوو کلینیکی کۆرۆنا بۆی نەخۆشەکان سەر دکتۆر لە نوێ هادی بان بۆ بکەینەوە بۆ عەفوو کە بۆ بە مناقەشەتان دوای ئێمە ئێستا ئاوت پێ کلینیکێکی کۆرۆنا کۆڤید 19 ئیستا لە سلێمانیە دروست کرێ و لە کوێ بێ؟ کاک تۆ کلینێکەکەی ئەوەی عەلی ناجی ئەیبینە بەس ئەوەیان بۆ نا دوای چونکە عیلاج بۆ دوای عیلاج رەقەم لە هەمووی وەر مەرگ تۆ متابەعەیان ئەکەین ئەی ئێمە. سێنتەرێک نیە بێن بۆ نمونە یانی سێنتەرێکمان تا بڕ تا ئەم دەقەیە سەنتەرێک نیە بۆ دە متابەعە باشە بگەڕێتەوە ئیستێ گەڕێم بەس بۆ بە بانگیان ئەکەین بۆ سەرچنار ئەگەر بۆ زەیەکە سەرچنار. نەخۆشە زەروور بێ بۆ نمونە شتێکی شتێکی بوێ سەر ئەڵێین وەرە ئەوە بۆ یەمەوە سەرچنار بۆ سەرچنار بۆ بۆ لا دکتۆر سەرچنار. گیان فەرموو. ئینجا ئەم نەخۆشانە ئەبێ بە تایبەتی ئەو نەخۆشانەی کە finding یان هەبووە یانی لە لە ئەشیعەکانیانە لە ئەشعە تەنوریەکانیانە دەرکەوتووە کە شتیان هەیە و بە چارەسەر چاک بوون ئەمێ بزانین چۆن مزاعەفات دوای دوو مانگ یا سێ مانگ بۆ نموونە ئەشعەیان بۆ دووبارە کرێتەوە بەس بە ئەگەر ڕەئی من ئەنی ئەبێ CT بۆ هەمووی بکرێ بەڵێ بەڵێ بە دکتۆر ڕەئی هادی من تۆ ئەڵێی چی؟ بە تەواو باش. CT بکرێ بۆ هەموو چونکە CT ئێستا یەکێکە لە هۆکارەکانی تەشخیس ئەڵێ هەندێ جار CT بۆ بکەیت ئەگەر حەتا فەحسەکەشی negative بوو CT یەکەی ئەگەر دەری خست کە ئەمە نەخۆشیەکەیە هەتا چارەسەری بەرێ. هەتا کاک تۆر ئێمە لەگەڵ کۆمەڵە دکتۆری سینیان دانیشت چینی دانیشتین هاتن بۆ سەحە بۆ ئێرە کۆبوونەوەمان کرد دوانیان هەر خەبیر بوون لە نەخۆشی کۆڕۆنا کە لەوێ ئیشیان کردبوو ئەم دوو مانگە بە درێژان دوو مانگە ئیشیان کردبوو نەخۆشیان بینیبوو ئەیان وت بۆ هەموو نەخۆشی ئەشیای تەنوری بنێرن بۆ هەموو نەخۆشێک بەڵێ بەڵێ. بەڵێ ئەزانم. هەر گوت باشە ئەی ئێمە چۆن تەنوری بۆ هەموو متابعە نەخۆشێ swab ی لێ وەرەگرین لە بەحسە سینەکان ئەگەر بەحسەکانی سین سەیر کە هەمووی لەسەر CT یە زۆربەی هەمووی لەسەر تەشخیسەکانی CT یە. بەڵێ و خۆت ئەزانی باسێکین لە CT یەکەشا چەند finding ەکانی CT چیە بەڵام بە ڕەئی من ئەم ئەم ئەمینە شتێکی گرنگە زۆر دروست کرێت و پێویستە ئێمە بەحس بکەین لەسەر بەڕاستی بەحس هەرچەند ئێمە جەنابیشت ئاگاداری proposal ێکی باشمان تەقدیمی وەزارەتی خوێندنی باڵا کردووە کە لە حەو بەحسا خۆی بینێتەوە بۆ fund ی پێویستی پێ وەرگین ئەم fund ە یەکێ لەو بەحسانەی کە ئەکرێ بۆ نمونە ئەم بەحسانەی ئەم کە بەحسەیە. جەنابت پێشنیازی کردبوو کە مزاعەفاتی درێژخایەنی لەسەر سییە. کۆرۆنا لەسەر سییەکان چییە کە ئەمە بەحسێکی زۆر گرنگ دەرەچێ و ئێمە دوای دوو مانگ سێ مانگ ئەو ئەو CT یانەی کە ئێستا هەمانە CT یان بۆ ئەکەینەوە بزانین چەند کەس لەوانە بەرەو چاکبوونەوە ڕۆشتووە چەند کەسیان تووشی مزاعەفە درێژخایەنەکان بوون بە باشە بەحس ئەزانین باشە من چۆن بزانین. پرسیارێک ئیستا لێر ئێمە حەزەکەم یەک هاوڵاتیەک شت بزانێت دکتۆر کۆسار دکتۆر هادی گوێیان لێ ئێمە سێ سێ ئیختیساسی لەم شاراین مەجموعەی حاڵات دەرەکەوێت لەم لاولا یە بۆ نمونە لە تێست لە گونەکانە ئەڵێ هەنێ کەس تووشی نەزۆکی بووە یا لە حاڵ لە مێشکا ئەڵێ یەکێ تووشی سەحایا بووە یەعنی ئەمانە ئێمە ئەتوانین بۆ نموونە ئەوەی کە لە سەرەوە بڕۆینە خوارەوە هەتاکو ئەگاتە پەنجەی پێ یەکێ ئەڵێ لە ئێسقانا دەرچووە یەکێک ئەڵێ لە گونا دوێنێ یەکێک لە برادەرەکانمان ئەویست بڵێ مزاعەفە دکتۆر عەلی سە گوێی لێمە بۆی نەئەها بڵێ گونە هەر ئەوی خەسییە کاکە گون و خەسی یەک شتە بەس لە ڕووی نەئا بە کوردی بڵێ من لێرە لە باتی تۆش ئەڵێم دکتۆر عەلی گیان باشە ئەم ئێمە یەعنی ئەمەیان چی ئەم حاڵەتانە ئێمە پێ بە جیا باسیان کەین یا ئەم ئەم مزاعەفاتانە چیە؟ دکتۆر هادی چی بینیوە لای خۆت؟ کاک تۆر نەوەڵا خۆ یەک مانگە لای ئێمە هەیە بەچی بزانین کابرا نەزۆکە بەڕاستی باشە تۆزە کاتێکی دوور باشە دکتۆر کاک دکتۆر گیان ئەمە ئیتیابی ڤایرۆسیە ئیتیابی ڤایرۆسیش لەوانەیە مزاعەفاتێ لە کەیسێکا دروست کات مانای ئەوە نیە تر ئەم کەیسە تەعمیم کرێ لە عالەما. بەس ئێمە شتێکمان هەیە پێوتێ سەحای ڤایرۆس دایمە هەبووە. هەبووە دایمە هەبووە. جا وەنیە؟ ئێمە یەکێکە لە هۆکارەکانی سەحایە ڤایرۆسە. وەنیە؟ شەنێ ڤایرۆسی کۆرۆنا هەموو ڤایرۆسەکان ئیتیابی سەحایا دروستەکەن و زۆربەی زۆریشیان و ئەمە شتێکی نە بەس کەیسێ بوو بە بۆ ڤایرۆسی سەحایا مانای وا نیە ئیتر کۆرۆنا ڤایرۆسی سەحایا دروستەکا تا ئێستا ئێمە نیمانە و بەحسایش ئێستا کراوە وەکو case report وایە کراوە یەک کەس. کەیساتی خاسە و مەسەلی نەزۆکیەکەش شتێکی ئەوتۆ لەسەری نیە وەکو کاک دکتۆر هادی ئەڵێ شتەکە تازەیە یانی باوەڕ ناکەم بەحسی زۆر باشی لەسەر کرابێ باشە. و باوەڕ ناکەم بەحسی زۆر باش لە مجەلی زۆر باشە بڵاو کرابێتە لەسەری. باشە دکتۆر هادی بەڵێ. ئەوە باسی ماکەکانمان کرد لە سەرەوە هەتا خوارەوە دکتۆر کۆسار خۆش بە عەمەلی بە نەزەری هەموو شتێک هێشتا ماوە ئێستا وردە وردی بەس پرسیارێک ئەی ماکی دەرمانەکان لەسەر نەخۆشەکە چی بووە؟ تا ئێستا ئەو چیمان بۆ نموونە یەکەم دەست پێ بکەی هایدرۆکسیکلۆرۆکین لەگە ئەزیترۆمایسین ئەو ئەعرازی جانیبیەکان یا ماکەکان چی بوو لەسەر نەخۆشەکە؟ تا ئێستا بەکارمان هێنابێ بەڕاستی هیچی وا دەرنەکەوتووە بەڵام هایدرۆکسیکلۆرۆکین و ئەزیترۆمایسین کە بەیەکەوە بەکاریان هێنێ لەوانەیە مشکلەی لەسەر دڵ دروست کا لە تەختیتەکە لە ECG یا دەرکەوێ لە تەختیتی ئەخر هێڵکاری بۆ دڵا یەکێ بێ دەرکەوێ کە نەخۆشی دڵی هەبێ یان بەڵێ نە. یەک نەخۆشمان هەبوو کاک تۆر هیچیشی نەبوو بەس کە هێڵکاری دڵمان بۆ کرد وازح هەیبوو خێرا وەسانمان. ئەزیترۆمایسینەکەمان وەسا مەراسی ئیگینا هیچ دەرنەکەبوو نە لە خوێنا نە لە گورچیلە تا ئێستا نەخۆشمان نەبووە نە لە خوێنا نە لە گورچیلە نە لە جگەرا نە لە هێ دڵا یانی مزاعەفاتێکی دیاری کراو دەرکەوێ نە لە دەمارا کە هەندێکیان بڵێن لەوانەیە سڕبوونی دەماری بکەن جەماعەتی دژە ئایدزەکان کە ئێمە بەکاریان نێین لێرە نە لە سنگا هیچی تا ئێستا هیچیان دروست نەکردوە بەڕاستی بەس نەخۆشێکمان هەبوو بە هیپارین تۆزە خوێن لە لوتی هاتووە هەر باشە ئەوەیە. دکتۆر کۆسار گیان بەڵێ. ڕەئت چیە بەرامبەر ئەو پرسیارە کە خەڵکێک خەڵکیکی زۆر پرسیاریەوە کە ئەڵێ ئەم دەرمانانە لەسەر نەخۆشەکە ماک لەسەر نەخۆشەکە ماک ماک دروست دەکا ئەوە دکتۆر هادی یاوێتی پێی و بە عەمەلیش هیچی ماکیکی نەدیوە ماعەدا ئەوە نەبێ کە خۆمان ئەڵێین درێژبوونەوەی ئەو لە تەختیتە ئەو شتە درێژەکاتەوە ئەمان یەکسەر مەوقیفیان وەرگرتووە. بەڵێ بەڵێ خۆی ئەمە ئەم ماکەی درێژبوونەوەی QT interval بڵێین لە تەختی دڵا لە لە زۆر وڵاتێ ئیعلان کراوە هەندێ جار بۆتە هۆی سەبەبی مردن بە تایبەتی لە ئەمریکا چەند کەیسێ بە بەم combination ە مردن بە ئەزیترۆمایسین و هایدرۆکسیکلۆرۆکین ئایا مردنەکەی سەبەبەکەی ئەمە بوو یا نەخۆشیەکە بووە تۆزێ قورسە جیاکرێتەوە بەس ئەڵێن سەبەبەکەی عیلاجەکە بووە بەڵام هەموو عیلاج مزاعفاتی لاوەکی هەموومان ئەزانین هایدرۆکسیکلۆرۆکین یەکێ لەو دەرمانەیە کە مزاعفاتی لاوەکی دروست ئەکات لەسەر چاو لەسەر شوێنەکانی کە بەڵام مزاعفاتەکانیان زۆر نییە مقارنەتەن بە بەڵام قازانجەکەی. بەڵام خۆشبەختانە ئەوەتا ئێمە لە عەمەلیە مزاعفاتی مزاعفاتمان نابینین. نییە و قازانجەکەی زیاترە لە مزاعفات زۆر حەتا گەر مزاعفاتی کەمیشی هەبێ ئێمە چاوپۆشی لێ ئەکەین لەبەرئەوە قازانج زیاترە لە باشە مزاعفاتی کە پرسیارێکی دروستی ئەکات. ترم هەیە لەسەر ئەم ماکەکان ماکەکانی باسمان کرد هیچ شتێک ماوە بیڵێیت بۆی بڵێی بە بە نەخۆشەکان بڵێی کە لە ماڵەوەن یا لە شوێنێکە هیچ شتێکی تر ماوە بە هەتا باش کەسێکی بڵێی ئەو ماکانە چییە کە بی هێشتا نەدوتووە؟ وەڵای ئەو ماکانە زۆربەی مان کەڤەر کردووە شتەکان بەس هەندێ ماک هەیە لەوانەی حەتا ماکە کورتخایەنەکان هەندێ جار ئازاری ماسولکە کە rhabdomyolysis بیرمان چوو باسی کەین یەکێ لەو ماکانەی کە لە چەند کەیسێکا لە سین ڕیپۆرت کراوە 1% بۆ 2% کە تووشی داخورانی ئازاری ماسولکە و هەندێ جار تەئسیر لە گورچیلەش کردووە ئەوە کە پێڵێن rhabdomyolysis ئەمە یەکێ لەو ماکانەی کە دروست بووە پێڵێن ماکی بەینی کورتخایەن و درێژخایەن لەو بەینەیا دروست بووە یانی لە هەندێ لە نەخۆشەکان کە دەرچوون لە خەسەخانە دروست بووە تێیانا و هەندێکی لە ماکە درێژخایەنەکانایە لەبەرئەوە ماکێکە لەوانەی کە هەندێک کەس تووشی بێ لەبەرئەو کەسانی کە حەتا دەریچوون لە خەسخانە ئەگەر ئازارێکی بەهێزی ماسولکەکانی بە تایبەتی قاچ و ڕانیان تووش بوو پێویستە بە زووترین کات بگەڕێنەوە بۆ خەسەخانە بۆ ی چەند فەحسێک بکرێ بۆ ی نەوەکو تووشی ئەو باشە نەخۆشی rhabdomyolysis ببن. مردن مردن ماکە یان چیە؟ مردن نەتیجەی نیهایی بڵێین outcome ی بەس لەم تیایە. نەخۆشە لە هەنێ وڵاتا یەکەم کەس بە مردن تەشخیس ئەکرێ وانیە؟ بالفعل. ئا چا لەبەرئەوە ئەم نەخۆشیە چاو لەسەریشی لە خەڵک تێگا. دکتۆر هادی چیت ماوە لەسەر ئەوەی کە بە هاوڵاتی بڵێ بیرەکەن و بزان چیان هەبوو ئەم سەوسی کە شتێکی زیای هەیە بیڵێی؟ کاک تورک کۆمەڵە شتێ بەڕاستی بەلامەوە مهیمە بۆتە فەرموو. کێشەش بۆ ئێمە چونکە تەلەفونمان بۆ ئەکەن نەخۆشەکان بەشێکیان. بۆ هەرسێکمان ئەکرێ بەڵام تۆ زیاتر. بەڵێ بەشێکیان کاک تورک کە ئەڕۆنەوە عەیبیان نیە دوای هەفتەیەک کۆکە دەست پێ ئەکاتەوە ئازاری سنگ دەست پێ ئەکاتەوە هەندێکیان ئەبنە بە دڵە دڵەکوتێ یەکسەر ڕاستە. ئەیانهێنینەوە خێرا ئەشعەی تازەیان بۆ کەینەوە فەحسی swab یان لێ وەرەگرینەوە بزانین positive نەبوونەوە باشە. چونکە ئیحتیمال هەیە هەمان ڤایرۆس active بێتەوە ئیحتیمال هەیە جارێکی تر وەریگرێتەوە باشە. ئاگامان لە بەس مشکلێکی ڕەئیسی ئەوە هەیە کۆ مشکلەکە کۆمەڵایەتیە زیاتر خەڵکی زۆر بە چاوی نەوعێک سەیری نەخۆشەکان ئەکا یەعنی خەڵک ناچێ بۆ چیان ماڵیان پێ ئەڵێی ئا. هەر ڕووکەر ئەو کامێرەی قسە بۆ خەڵک کە. بەڕێزان ئەوانەی کەن توشی نەخۆشی کۆڕۆنا بن هەر وەکو پەتایەکی ئیعتیادی وەرگ هەر وەکو نەخۆشیەکی تری ئیعتیادی وەرگ چۆن خەڵک توشی ئینفلوێنزا ئەبێت چۆن خەڵک توشی هەوکردنی سی ئەبێت چۆن خەڵک توشی ڕەبۆ ئەبێ ئیحتیمال هەیە توشی پای کۆڕۆناش ببێ زۆر تەبعیە هەیە خەڵک هەیە بە سێ ڕۆژ تێپەڕێنێ خەڵک هەیە بە دە ڕۆژ تێپەڕێنێ خەڵک هەیە بە 20 ڕۆژ تێپەڕێنێ و ئەبێتەوە ئینسانێکی تەبیعی یەعنی ئەمە نە گەڕە نە گولە نە پیسە بەڕاستی یەعنی وای لێ هاتووە زەمی ئەکەن لەم لەولا قسەی پێ ئەڵێن ناچن بۆ ماڵی سەلامی لێ ناکەن یەعنی ئەو تەعامولی جاران هەیبوو لەگەڵا نامێنێ یەعنی لە یەعنی ڕووی نەخۆش دەروونیەوە خراپتری لە ئەکەن. ڕووی دەروونیەوە زۆر خراپتری ئەکەن کاک تۆر مەعنی نەخۆشمان هەبووە لە فەیسبوک وای لێهاتووە پۆستی داناوە دەست ئەکا بە گلەیی کردووە لە دەرو دراوسێکانی گلەیی کردووە لە خزم و ناسیاوەکانی یانی نەخۆشمان هەبووە تەلەفونی بۆ کردوین ئەڵێ کاک تۆ شتێکمان بۆ وەرەقەیەکمان بۆ بنووسە کە پێمان بۆمان بنووسە کە ئێمە هیچ کۆرۆنامان نەماوە چونکە خەڵک زۆر بە چاوێکی خراپ سەیرمان ئەکا دوکاڵە سوپەرمارکێت شتمان پێ نافرۆشێ. دوکاندار شتمان پێ تەواوە نافرۆشێ کاک تۆران یانی تەواو کێشەی کۆمەڵاتی گەورەی دروست بەحسێکی کردووە. بەحسێکی زۆر چاک بڵاو کراوەتەوە کە کۆرۆنا و سارس یەک. سارس یەک و ستیگماکانی وەکو ستیگما سێر کراوە ئەوەی کە کا سارسێکیشی گرتووە خەڵک وەکو شتێکی ئاوا سێر کردووە لە وڵاتانی دەرەوە چ جای ئێمەش. زۆر سوپاس شتی تر ماوە بیڵێ من قسەی خۆم ناکەم بۆ تۆ بەڕاستی ئێوە ئەوە بەس ئەوەم بەلاوە مهیم بوو یانی خەڵک بەو چاوە سەیریان نەکا مەعقول نیە تۆ دوکاندارێ شتت پێ نەفرۆشێ. باشە بینەرانی بەڕێز ئێمە ئیمڕۆ باسی ماکەکانی کۆرۆنا ڤایرەسمان کرد هەم لە ڕووی عەمەلیەوە هەم لە ڕووی نەزەریەوە کۆرۆنا ڤایرۆس 90% زیاتری ئەچێ بۆ سییەکان هەر خۆشی ناوی هەر خۆی هەر خۆی ڤایرۆسەکە نەخۆشیەکە ناوی نەخۆشی ناوەختی سییەکانە یانی لەبەر ئەوە ئەو کەیسانەی کە لە ژیانا بڵاوبێتەوە یەکێ لێرە ئەوە لە سییەکانەوە ئەڕوات کە وەزعی خراپ بێ ئەچێ بۆ گورچیلە ئەچێ بۆ دڵ ئەچێ بۆ ڕیخۆڵەکان وە لە ڕیخۆڵەکانا زۆر جار بە سکچوون دەست پێکا حاڵەتمان هەیە ئەوەشی تیایە جاری وا هەیە لە هەنێ بحوسی عالەمیا دەرچووە زۆر زۆر کەمە هەنێ کەس تووشی نەزۆکی بووە بە بەتابەتی پیاو لە گونی یاوە هەروە هەنێ حاڵەتی تر هەیە لە جیانا تین بووە کە پێی ئەوترێ سەحای مێشک ئەوە شتێکی باوە و ئەم ڤایرۆسەش لەو بەدەر نییە. لەبەرئەوە ئێمە بە دەرەجەی یەکەم هەموو ئەو ماکانەی کە لە نەخۆشانا دروست دەبێت لە سییەکانایە، دووەم لە گورچیلە و سێیەم لە جگەر و لە دڵ و لە ڕیخۆڵەکان. هەتاکو ئێستا خۆشبەختانە ئێمە لە ناو نەخۆشەکانمان کە 130 کەسە هیچمان لەو ئینانە نەدیوە غەیری ئەوە نەبێت کە لە سییەکانا دروست بووە. هەر بۆیە ئێمە پێشنیارێکمان هەیە کە کلینیکێکی سێنتەرێکی تایبەتی کۆرۆنا ڤایرەس دوای ئەمە دروست کرێ و هەروەها سێنتەرێکی نەخۆش هەر سێنتەرێک دروست کرێ بە ناوی سێنتەری نەخۆشەکانی سنگەوە بێجگە لە نەخۆشیەکانی سیل کە سێنتەری خۆیان هەیە هەمووی لەویا کۆ بکەینەوە بۆی بتوانین بە ڕێک و پێکی و هەروەها ئەم ئەمان لەگەڵ ئەوەی کاک تۆروان عیادەیان هەیە با نەبن بە یاری هەر ڕۆژی لە عیادەی کەسێکا بکەون کە بەداخەوە ئێمە ئەزانین ئەم نەخۆشانەی تر لە ڕووی نەفسیەوە لە ڕووی دڵەوە لە ڕووی ئەم شتانەوە تووشی کۆمەڵێ مەشاکیلە بن هیوارین ئێمە بتوانین بەو شێوەیە کە دەوڵەت یا حکومەت یا دەزگا بەڕێوەبەری تەندروستیەکان لە دهۆک، لە هەولێر، لە سلێمانی، لە هەڵەبجە سێنتەری نەخۆشەکانی سنگ بکەنەوە کە ئێمە لەو سێنتەرە بتوانین دەوام بکەین نەخۆشی تیا دابنێین بۆ ئەوەی متابەعەی ئەم نەخۆشانەش بکەین 130 کەس لە سلێمانی ئێمە نازانین چەنی ترمان بۆ دروست دەبێت ئەم شێوەیە گەر بەم شێوەیە بڕوات هاوڵاتی پابەند نەبێت بە ڕێنمایەکانەوە نەخۆشەکانمان بەرەو زیاتر ئەچێت من لە شوێنێکی تریشا وتومە ئەگەر وا نەکەیت مەجبور لە مەلعەبا دابنێین وە هیوارم سەرکەوتوو بن وە ئێمەش لەگەڵتاناین هەچ کاتێ پێویستتان بە ئێمە بێ بە پرسیار بە لای کە کاک تۆر هادی کاک تۆر کۆسار ئێمە ئامادیمان دەربڕیوە لە هەر شوێنێکەوە تەلەفونمان بۆ بکەن ئێمە ئەچین حەتا گەر لە دووەکیش بێت ئامادەین بە سەیارەی خۆمان بچین لە خزمەتی هەموو هاوڵاتیانی کوردستانا بین ئێوارەیەکی خۆش ڕێز بۆ هەموو لایەک زۆر سوپاس.